بەڕێوبەرایەتی گشتیمان لە ڕاستیا خۆتان زانین دائیرێکی خەدەمیە و جەزرە ناوەندەکان و پارکەکان پێویستەکە شارەوانی ئیشی تیا بکات و ڕازانەوەی بۆ بکات و مەسروفاتێکی زیاترە کەوت لەسەرمان کە ساڵانە لە مەشتەلەکانی دەرەوە گوڵ و نەمام بکڕین بۆ ئەوەی هەم مەسروفات کەم بکەینەوە و هەروەها بەپێی وەرزەکان بتوانین شۆستە و شەقامەکان ڕازانەوەی بۆ بکەین بە گوڵ. بیرمان لەم مەشتەلە کردووەتەوە و ئەم مەشتەلەش ساڵانە نزیکی بەپێی ئەو ڕووبەرەی کە تیامانە دروست کردووە نزیکی 25,000 گوڵ و نەمام ئەبێ بەرهەم بێنرێت، یعنی ئیشی تیا بکەین و بۆ ئەم ساڵیش نزیکی 10,000 گوڵ و نەماممان بەرهەم هێناوە بە پێی توانا، لەبەرئەوەی ساڵی یەکەممان بووە بەڕاستی لەوانەیە وەکو پێویست یان ئەوەی کە هەدەفمان بووێ نەهاتووەتە بەرهەم تا ئەم دەقە، بەڵام ئیشەڵا هەوڵێین بۆ ساڵی داهاتوو ئەو هەدەفەی کە هەمان بووە بیپێکین. ئەمساڵ ئێمە توانم بڵێین مەسروفاتێکی زۆر باشمان کەم بۆتەوە بۆ ئەمساڵ، یانی مەسروفمان کەمی کردووە بۆ کڕینی گوڵ و نەمام و بۆ مەنتیقەکەش بەڕاستی هەوڵمان داوە ئەو درەختانەی کە لەگەڵ ئاو و هەوای مەنتیقەکە گونجێ ئەوە بڕوێنین. بەنمونە بۆ ئەمساڵ لە ڕاستیا سوورە چناری زۆرمان بەرهەم هێناوە و گوڵەباخی زۆرمان بەرهەم هێناوە، گوڵە وەرزیەکانمان بەرهەم هێناوە و سەبارەت بە شێوازی بەڕێوەچوونی مەشتەلەکەش هەر لە ڕێی ستافی خۆمانەوە سەپەرشتیەکەین لە موهەندیس، لە کرێکار و پێ مەشتەلەکەش لەسەر پێشینەی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکان دروست کراوە. ئەو مەشتەلە بۆ هەموو شارەوانیەکان دروست کراوە یانی بۆ خورماڵ، بۆ سیروان، تەوێڵە، بیارە، بەمۆ. تەنانەت ئەمساڵ بۆ هەموو شارەوانیەکان لەو گوڵ و نەمامەی بەرهەم هاتووە بۆ هەموویانمان ناردووە. یان سەرۆک شارەوانیەکانمان بانگ کردووە بە پێی پێویستی خۆتان، بە پێی هەڵکەوتەی خۆتان یانی ئاووهەواکەتان ئەنواع گوڵ و نەمامان ڕواندووە لە کامەیانە لەگەڵ جەوی ئێوە گونجێ ئەوە ببەن و سەبارەت بە خزمەتکردنەکەشی لە ڕاستیا کۆمپانیای بیڤان هاوکارمانە بۆ ئەوەی خۆتانەزانن ئێمە ساڵانێکی زۆرە تەعینات نەبووە و ئەو بە تایبەت خورماڵیش بەشێکی زۆری باخەوانەکانیان تەقاعود بوون و ئەو بڕیارەش کە هاتووە کە گرێبەستیش ئەتوانێ خۆی تەقاعود کا بە پێی ئەو چەند خاڵێکە لەوە نزیکی حەو هەشت کەسیان تەقاعود بوون لەسەر داواکاری خۆیان و ئێمەش نەمانەتوانی بەڕاستی ڕێگریان لێ بکەین چونکە زۆربەیان بە تەمەن بوون و خۆشتان ئەزان کەسێکی بە تەمەن بەڕاستی ناتوانێ ئەو ئیشە بکا کە گەنجێک بۆت ئەکات. بە نیسبەت ئەم مەشتەلە کە دروستمان کردووە بە تەئکید ئیسفادەی زۆرمان لێ کردووە. ئێمە ئەبێت ئەگەر ئەمانەوێت گوڵێک بکڕین یان شتێک بکڕین ئەبێ ئێمە دەرخستە بکەین کۆمەڵێ ڕێکاری ئیداری و یاسایی خۆی هەیە لەبری ئەوەی چاوەڕێی ئەوە بین و ئێمە تا ئەوانە بەدەست ئەهێنین لێرە خۆمان ئەگەر ئامادەبێ کاتێکی کەمتر کاتێکی زیاترمان بۆ ئەگەڕێتەوە بە کاتێکی کەمتر ئەتوانین ئیشەکە جێبەجێ بکەین. لە ڕووی ئەوەوە ئەنجا بۆ پارک و وینەکانمان بە تەئکید ئێمە ساڵانە درەختمان ئەفەوتێت کاتێک کە ئێمە مەشتەلێکی وامان هەبێ خۆمان بتوانین بەرهەم بهێنین ئەتوانین ئەو درەختێک کە ئەفەوتێت لە جێگەی درەختێکی تر بڕوێنینەوە. ئێمە پێویستمان بە دەستی کارە بۆ ئەوی بتوانین ڕێژەیەکی باشتر بەرهەم بهێنین بۆ ئێستا ئێمە دوو کرێکارمان هەیە بۆ خۆتەزانی بۆ ڕووبەرێکی وا گەورەش بۆ مەشتەلێک ئێمە بمانەوێ ڕێژەیەکی باش بەرهەم بهێنین بەڕاستی لە تموحی ئێمە نیە ئەو دوو کرێکارە، دەستی کارمان زۆر زۆر ئەوێت بۆ ئەوەی بتوانین ڕێژەیەکی باشتر بەرهەم بهێنین و ڕووبەری باشتر سەوز بکەین پێی.